كردن بەڵێ سڵاوی خوای گەورە لە تۆ و لە تەواوی بینەرانی کەناڵی ئاسمانی پەیام پێشنگ بەڵێ لە ڕۆژی یەکشەمەوە دەستەی ڕاهێنەرانی یانەی تیپی لاوانی یانەی هەولێر دەستی بە ئامادەکاری کردووە بۆ ئەوەی تیپێکی باش دروستکاتن بۆ خولی لاوانی نایابی عێراق تاوەکو لە ساڵانی داهاتوو یانەی هەولێر سوود لەو یاریزانانە وەربگرێت هەروەکو دەزانی ساڵانێکی زۆر یانەی هەولێر کە لە خولی نایابی عێراق یاری دەکاتن زۆربەی کات پشت بە یاریزانی ئامادەکراو دەبەستێتن کەمتر پشت بە یاریزانی خۆی دەبەستێ کە لە تیپەکانی خوارەوەی دروست ببێتن زیاتر پشتی بە یاریزانی شارەکانی تر و وارەوە یاریزانی دەرەوە بەستەوە بۆم وەرزە بۆ یەکەم جار یەکێت تۆپی عێراق بڕیاری دەکەوە خولی لاوانیش بەڕۆیەوە بچێتن ئەو یانانەی کە بەشداری خولی نایابی عێراق دەکەن لە هەمان کاتدا دەبێت تیپی لاوانیشیان هەبێتن بۆ ئەوەی کەوا لە ساڵانی داهاتوو یاریزان بۆ تیپی یەکەم دروست بکەن یانەی هەولێرش کە لە ڕۆژی یەکشەمەوە دەستی بە ئەو ئامادەکاریە کردووە بانگەوازێکی کرد کەوا یاریزانان سەردانی لە دایکبووی 2023 سەردانی یانەکە بکەن ڕێژەیەکی زۆری یاریزان سەردانی یانەکەیان کردو لەلایەن ستافی ڕاهێنەرانەوە تاقیکردنەوەیان بۆ کرا ئەمڕۆ یاریەکی دۆستانەیان هەبوو تیپەکە من دەمەوێت لەگەڵ یاریدەدەی ڕاهێنەری یانەی هەولێر کاپتن ئەحمەد شکور قسەی زیاتر بکەم و باز لەوە بکاتن بژارکردنی یاریزانان لە تیپەکە چۆن بووە کاپتن لە ئێستادا دەتوانین بڵێین ئیختیباراتەکانی تاقیکردنەوەکانی یاریزانان بەکوێ گەیشت ئێستا تیپی لاوانی یانەی هەولێر گەیشتە بەکوێ سپاسی ئامادە بنتان دەکەین لە ڕاستیدا ئەوەی ئەم ساڵکە لە خولی نایابی عێراق ڕوویدا ئەوە لە دوای چەند ساڵێکەکە یانەی هەولێر بەشدار نەبووە لەو خولە ئەوە دەبێتە هەلێکی زێڕین بۆ یاریزانەکان و هەروەها بۆ ئەوەی کە بتوانین بناغەیەکی باشتر بۆ ساڵانی داهاتوو بۆ یانەکە دابدرێت وەکو هەمووان دەزانین کە ئێمە لە ڕێگای بڵاوکردنەوە کە تەبلیغی یاریزانانمان کرد کەوا بێن بۆ هەڵسەنگاندنی کە لە یانەی هەولێر ئەنجام دەدرێت ڕێژەیەکی زۆر یاریزان هاتبوو و ئێمەش لەلایەنی خۆمان پەیوەندمان بە کۆمەڵێک ڕاهێنەری یانەکان و هەروەها کۆمەڵێک ڕاهێنەری ئەکادیمیەکان کردووە بۆ ئەوەی یاریزانی باشە بێت بینێرن چونکە ئەو تیپا تیپ مڵچی هەموو شاری هەولێرە ئەو تیپا داهاتووی هەموو شاری هەولێرە لەگەڵ ئەوەشدا کە یاریزانی شاری خۆمان هاتبوو بەڵام ڕێژێکی یەکجار زۆر یاریزانی دەرەوەی هەولێر هاتوو بۆ نمونە لە شاری موسڵ و هەروەها لە شاری کەرکووک لە سەلاحەددین لە زۆربەی قەزا و ناحیەکانی ترش یاریزانی زۆر هاتوو بۆ ئێوە کێشەیەکی گەورەی بۆ ئێمە دروست کرد کە ئەما ڕێژەی زیاتری ئەو یاریزانەکە هاتبوون بۆ هەڵسەنگاندنەکان لە دەرەوەی هەولێر بوون بەڵام سوپاس بۆ خوا توانیمان لەو چەند ڕۆژە ئیسفادە لەو کۆمەڵە یاریزانە بکەین و هەروەها کۆمەڵێک یاریزانش کە ناو شاری هەولێر هەبوو بتوانین بگەینە ئەوەی بەساوڕوونیەکمان هەبێت کە بۆ هەفتەکانی داهاتوو تیپێکی تۆکمە دروست بکەین کاپتن ماوەیەکی کەمتان لە بەردەماوە بەهۆی ئەوەی کەەوە 25 دا خولەکە دەست پێ دەکاتن سەرەتا بینیمان نزیکەی 150 بۆ 200 یاریزان هاتبوون بۆی هەڵسەنگاندنیان بۆ ئەنجام بدرێ لە ئێستادا چەند یاریزانتان لە بەردەستماوەروە دەتوانین بڵێین ئەو یاریزانانی کە ماونەتەوە ئەو یاریزانان کە هەولێر دەتوانێت سوودیان لێ وەرگێ بۆ تیپەکە یاخود پێویستی بە یاریزانی تریش دەبێتن دەرگای هەڵسەنگاندنەکاندا نەخراوە بەڵام وەکو ئەوەی لەو چەند ڕۆژە ئێمە ئەنجاممان دا ئێستا حالیان لە دوای ئەو یاریە کە یاریەکی دۆستانەمان ئەنجامدا ئێستا گەیشتونە بەوەی لەوانن لە بەیانی یا دووبیانی نای ئەو یاریزانانە ئاشکرا دەکەن یا پێیان دەڵێن کە ئەوانەی دەتوانن لە داهاتوو لەگەتی پەکە بەردەوام بن بەڵام لەگەڵ ئەوەشدا دووبارە دەکەمەوە دەرگای هەڵسەنگاندنەکاندا ناخرێ لەبەر ئەوەی هەر یاریزانێکی بەهرەمەن هەبێ هەر یاریزانێکی بتوانە هەبێ بتوانێت خزمەتی تیپەکە بکە ئێمە دەرگای یانەکە کراوەتەوە بۆ ئەو یاریزانانە بەڵام ئەو ماوە کورتەی کە هەشا ئەوە دەمێنێتەوە لەگەڵ ئەوەی کە ئەمە ئەنجامی یعنی ئامانجی پێکهێنانی ئەو تیپەوە بەشداریکردن لەو خولە ئەوەیە کە یاریزان پێڕابگات جابووە ئێمە دەزانین کاتەکەمان کەمە بۆ ئەوەی ئامادەکاریش تەواو بکرێ بەڵام هەموو هەولێکی خۆمان دەدەین بۆ ئەوەی بتوانین بە باشترین شێوە دەرکەوین
خوش کافتن. پیشنگ بگومن وکو باسم کل سرتا لسالانی رابردو که خولی لاوانی نایابی عراق که برای اونت سوا اما وای کرد و که تیپی هەولێر زیاتر پشت به ارزانی داره و بسته لسرتای هەڵسەنگاندنی نکانیش احمد مناجد ڕاهێنەری یعنی هەولێر که استریه چی پیشوی هەڵبژاردی عراق و وروا یعنی کانی عراقی شو ولی داره وجبا باسی لو کرد دبینن لماوی دو سال با سه تا چوار سالی تریش چندین استریه پیدا گاتو دگاتا ریزی هەڵبژاردی عراق و ولا یعنی کانی داره وجیاری دکن.